بارەی ئەو گرژیانەی لە بازگەی زینەتیر دروست بوون، پەیامنێرمان ئازاد ئۆمەراوەیی ڕاستەوخۆ لەگەڵمان دەبێ. ئازاد سڵاوت لێبێ و ئەم کاتەت باش. بەڵێ مامۆستا زانا سڵاو لە تۆ و لە بینەرانی بەڕێزیش بێت. ئێوە ئێستا لە کوێن و لە بەدواداچوونەکانتاندا چ زانیارییەکی دیکەتان دەستکەوتووە؟ بارودۆخەکە هەر وەک خۆی ماوەتەوە یان چی تازە هەیە؟ بەڵێ مامۆستا زانا سڵاوتان لێبێتن. بە پێی وەڵا قسەی ئەو هاوڵاتیانە بێ و بارهەڵگرانە بێ ئێمە دەبێ لە سنووری نێوان کۆریای باکوور و باشوور بین. ئەمە قسەی هاوڵاتیانە لێرە کەوا ئەم ڕێگەیە گیراوە لە نێوان بڵێن ناحیەی بالیسان و خەلیفان و شەقڵاوە. دیارە دوای ئەوەی کەوا دوێنێ بەڕێوەبەری ناحیەی بالیسان ئەیەوێتن سەردانی پارێزگای هەولێر بکاتن لە بازگەی زینەتی ڕێگای لێ ئەگیرێتن کەوا سەردانی ئەوێ بکا بەپێی قسەی خۆی بێتن بەڕێوەبەری ناحیەکەوە قسەی بۆ ئێمە کردووە ئەو ویستویەتی بچێتە پارێزگای هەولێر بۆ بەدواداچوون بۆ ئەو کێشە و گرفتانەی کەوا ڕوبەڕویان ئەبێتەوە بە تایبەتی لە ئێستادا ئەو باسی لەوە کردکەوە هیچیان بۆ سەرف ناکرێت بۆ ڕوبەڕوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا بۆ ئەوە ویستویەتی بەڵام لە بازگەی زینەتیر لەلایەن بازگەی ئاسایشەوە ڕێگری لێ گیراوە ئەگەر هاوکارم یارمەتیدەرم بێتن سوورەم بۆ بگوازێتەوە دیارە ئەویش لە بەرامبەر ئەو هەڵوێستەی کەوا بەرامبەری نوێنراوە ئەویش هەستاوە بەداخستنی ڕێگای نێوان خەلیفان بالیسان و بالیسان شەقڵاوە ڕێگاکانی داخستووە لە ئێستادا ئەم هاوڵاتیانەی ئەبینی هەمویان بار هەڵگرن لێرە کەوا ماونەتەوە گیریان خواردووە لێرە لە دوێنێوە زۆربەشیان کەلوپەلی خواردەمەنیان پێوەیە شووتیان پێیە پەتاتەیە تەماتەیە زۆربەی کەلوپەلەکانیان خواردەمەنینەوان ئەڵێن ئەگەر بێت و ڕێگامان پێنەدرێتن بمێنینەوە بارەکانیشمان بەرەو تێکچوون ئەچێتن ئەمە زیاتر گرژەکان لە نێوان بەڕێوبەری ناحی بالیسان و قایمقامی شەقڵاوەی وەکو باسی لێوە ئەکەن ئەوان ناکۆکیان لە بینی هێمەش وای کردووە کە قوربانی لەم پێناوەدا زیاتر هاوڵاتیان بدەن من بۆ زانیاری زیاتر قسەکردن ئەچمە لای ئەو هاوڵاتیانە سڵاوتان لێبێتن لە کێوە ئێوە لێرە گیرتان خواردووە و داواکاری چیتان هەیە تا ئێستا کەس بە دوای داواکاریەکانتانەوە هاتووە؟ بەڵێ دیارە ئێمە بار هەڵگری حاجی ئۆمەرانین، دیارە دونێ هێوارێ ئێمە هاتینە ئێرە ڕاستەوخۆ بینیمان ڕێگایەکە گیراوە، بەڵام ئێمە خواردەمینان خواردەمینەمیان پێیە، ئەگەر بێ و ڕێگایەکە بۆ ئێمە چارەسەر نەکرێ و نەبیتەوە ئێمە خواردنەکەمان تێک دەچی و داوا لە حکومەتی هەرێمی کوردستان دەکەین کە بە زووترین کات وەزیری ناوخۆ بێتە سەرخەت و ڕێگایەکە بۆ ئێمە بکەنەوە کە ئێمە بتوانین بارەکانمان بۆ پارێزگای سلێمانی هاوردە بکەین. زۆر سپاس مەلای بارهەڵگرێشتریش کەوا لێرە تا ئێستا کەس بە دوای داواکاریەکەتانەوە هاتووە لە کەیەوە لێرە ماونەتەوە؟ بەڵێ دیارە مە لە دوێنێ شەوەوە لێرە ماوینەتەوە بەهۆی ئەوەی کە ڕێگریمان لێکراوە و تا ئێستاش هیچ کەسێک و هیچ لایەنێک بڵێن بەدەم داواکارەکانمانەوە ناتوە. پەیوەندیتان بە بەرپرسانی ناوچەکە کردووە ئەوان وەڵامیان چیە بۆیەوە؟ وەڵاهی تا ئێستا هیچ کەس پەیوەندیمان پێوە کردە بەڵام تا ئێستا هیچ کەس وەڵامیان نەداوینەتەوە. چاوەڕێی چی ئەکەن لێرە بۆ ماونەتەوە ئەمێنێنەوە یاخود ئەگەڕێنەوە شوێنی تر؟ وەڵاهی چاوەڕێ دەکەین نازانین جارێ ڕێگاکە دەکەنەوە یان نا ئەو چاوەڕێ دەکەین. بەڵێ زۆر سپاس. بەڵێ مامۆستا زانا دیارە هەر بەهۆی ئەو ڕێگریانەی کەوا لە ناوچەکە هەیە زیاتر بۆ گرژی نێوان پارتی و یەکێتی ئەگەڕێتەوە لە ناوچەکە دیارە ناحیەی بالیسان لە ڕووی ئەمنیەوە سەر بە یەکێتی نیشتیمانی کوردستانە و لە ڕووی ئیداریشەوە سەر بە پارێزگای هەولێرە سەر بە قەزای شەقڵاوەیە. بەرپرسی ناحیەکەش ئاماژەی بەوە داوە کەوا جیاکاری لە نێوان ناحیەکانی ناوچەکە ئەکرێتن. ئەمەوێ ئاماژە بەوەش بدەم دیارە هاوڵاتیەک لە ناحیەی بالیسان دوای ئەوەی خێزانەکەی نەخۆش ئەکەوێتن ئەچێتە قەزای ڕانیە بۆ چارەسەر دیارە ئافرەتەکە حامیلە بووە بەڵام دواتر ئەگەڕێتەوە ناحیەی بالیسان ڕەوانەی هەولێر ئەکرێتن دیارە بە ئۆتۆمبیلی خۆی ڕۆیشتووە ئەم هاوڵاتیە بۆ پارێزگای هەولێر بەڵام وەک خۆی باسی لێکرد کەوا ڕێگای هەولێر لە بالیسانەوە بۆ پارێزگای هەولێر تەنیا ڕێگای کاژمێرێکە بێتن بەڵام بەهۆی ئەو ڕێگریانەی کەوا لە بازگەکان هەیانەوە ئەو گرفتەی کەوتوتە نێوان بالیسان و قەزای شەقڵاوە وای کردووە کەوا زۆر تاخیریان بکەن لە بازگەکە دیارم هاوڵاتیە وەک خۆی باسی لەوە کرد ماوەی ه ساڵە چاوەڕێی ئەوە ئەکاتن تاوەکو ئەم کۆرپیان لەدایک بێتن بەڵام بەهۆی ئەو کەم تەرخەمیانەی کەوا بەرامبەریان نوێنراوە درەنگ ئەگەنە پارێزگای هەولێر دیارە بەداخەوە منداڵەکە بە مردووی لەدایک دەبێتن.